سەرۆکوەزیرانی عێراق ئەڵێ دەستوورەکەمان بووەتە چەترێک و سێبەر بۆ هەموو خەڵکی عێراق، کەواتە لێرەیا بێ بپرسین بۆچی دەستوور جێبەجێ ناکرێ؟ ئێمە ئەم بابەتە گفتوگۆ دەکەین، میوانمان هەیە دکتۆر محەمەد عومەر مەولوود پسپۆڕی یاسایی و دەستووری لە هەولێر لەگەڵمان دەبێت. زۆر باشە دکتۆر شەف باش تو بخێراتی ژبۆ کوردستان 24 ئەڤڕۆ محەمەد شیاع سودانی بەحسا باشی و دەوڵەمەندیا ناڤەڕۆکا دەستوری عێراقێ دکرد کەواتە ددەما ئەو 18 17 ساڵێن ڕابوریێن نویسینا دەستوری هەیا نها تەحەدیاتێن جێبەجێنەکردنا خاڵێن دەستوری لە عێراقێ چ بوونە کی بووینە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان سوپاس لە بۆ ئەو دەرفەتە و سڵاو لە جەنابتان و لە هەموو بینەرانی کوردستان 24 طبیعی سەبارەت بە دستوری عێراق نکوری لەوە ناکرێ کەوا زۆر لە ماف و ئازادیەکانی تێدایە و تەبعەن ئەو مەوادانەی ئەو بڕگانەی کەوا باس لە ماف و ئازادیەکان دەکەن زۆرن و تەبعەن دەتوانی بڵێ یەعنی لە مادەی چاردەوە هەتا 46 باس لە ماف و ئازادیەکان دەکا بەڵام عبرەت لە دستور یان عبرەت لە یاسا بە لە هەموو حالەتێکا یەعنی بە جێبەجێکردنەکەیەتی یەعنی عیبرەت بە دەرکردنی یاسا نییە تو دەتوانی چەندەها یاسا دەرکەی بەڵام هونەر لە و حکمت لە جێبەجێکردنەکەیتی یەعنی عیبرەت لە جێبەجێکردنی ئەو دستورەیە یاخود هەر یاسایەک کەوا دەرئەچێ لێرەدا ئێمە دەتوانین بڵێین کە ئەم دستورە لەوەتەی دەرچووە بەڕاستی بەداخەوە حکومەتی ناوەندی یاخود دەتوانین بڵێ حکومەتی ئیتیحادی زۆر پاشگەز بۆتەوە لە جێبەجێکردنی بڕگەکان و مادەکانی ئەم دستورە یعنی و باشە تۆ دەڵیت پاشگەز بۆتەوە باشە دکتۆر بەڵام باش شتێک بڵین یعنی هەمیشە دەگوترێت کە ئەو دەستورەی لە عێراق هەیە ئێستا لە چاو وڵاتانی دراوسێ و بەشێکی وڵاتانی ناوچەکەش دەستورێکی زۆر باشە بەڵام بۆچی دەبێ کە یانی ئێستا پەشیمان بن لە جێبەجێکردنی خاڵەکانی ئەم دەستوورە؟ ئایا دەستوورەکە باش نییە؟ بەلێ نا خۆی دستورەکە لەگەڵتام یعنی دستورەکە بەڕاستی دستورێکی پێشکەوتووە و دستورێکە ئەگەر بێت و بەراوردی بکەین بە دستورەکانی دەوڵەتە جیرانەکانمان یەعنی لە هەموویان پێشکەوتووترە و دوای ئەوەش یەعنی شتێک خاڵێکی زۆر ئیجابی تێدایە کەوا ئەو دستورە لەسەر بنەمای فیدرالیەت دامەزراوە یعنی و سیستەمی فیدرالی سیستەمێکە طبعا دەولەتە پێشکەوتوەکان پێڕەوی دەکەن و سیستەمی فیدرالی بە خۆی بۆتە هۆی گەشەکردن و پێشکەوتنی زۆر لە وڵاتانی دنیا مەسەلەن ئەمریکا یعنی کە وڵاتێکە فیدرالیت پێڕەو دەکات لە پێش 200 و قسوور ساڵ یعنی ئێستا کەوا زلهێزترین دەولەتە لە دنیادا یعنی و زۆربەی زۆری هۆکارەکانی پێشکەوتنی دەگەڕێتەوە بۆ پێڕەوکردنی سیستەمی فیدرالی و لە عێراقیش هەمان شت یعنی سیستەمی فیدرالی لە دستور هاتووە بەڵام وەکو باسم کرد ئەم دستورە عبرەت لە مادەکانی نییە عبرەت لە جێبەجێکردنی ئەو مادەیە ئەم مادانەیە دکتۆر یعنی هەتا ئێستا دەبینین کەوە ئەم دستورە زۆربەی زۆری مادەکانی جێبەجێ نەکراوە مثال یعنی مثالێکی زۆر زەق لێرەدا هەیە مەسەلەن مادەی یعنی ئێمە یەک هەرێم هەیە لە عێراق ئەویش هەرێمی کوردستانە هەتا ئێستا هەرێمی کوردستان سنوورەکانی دیار نییە سنوورەکانی کوردستان دیار نییە لەبەر چی؟ لەبەر ئەوەی مادەی 140 جێبەجێ نەکراوە یعنی مادەی 140 کەوا لە مادەی 58 یاسای بەڕێوەبردنی دەولەتەوە هاتووە و طبعا مەسئول لە مادەکە بە ئاشکرا دەڵێ مەسئولیەتی حکومەتی ئیتیحادیە کەوا جێبەجێی کا بە سێ قۆناغ بە قۆناغی ئاساییکردنەوە و بە قۆناغی سەرژمێری و ئەمجا بە قۆناغی ڕفراندۆم بەڵام یعنی ئەوە دەبوایە لە 2007 حەدی ئەقسای لە بۆ داندرایە لە 2007 جێبەجێ بکرێ بەڵام هەتا ئەستا جێبەجێ نەکراوە و هیچ قۆناغێک پلی لەو مادەیا قۆناغانە 140 دەستی پێ نەکراوە یعنی نە ئاساییکردنەوە کراوە نە یعنی بۆیە لێرەدا یعنی من هەر دەگەڕێمەوە دەڵێم یعنی عبرەت بە جێبەجێکردنی دستورە نەک عبرەت بە دەرکردنی دستور زۆر باشە دکتۆر بلی مادەیا 140 وەکە تا ئاماژە پێ کرد سەرکردایەتیا سیاسی هەرێما کوردستانی دەبێژن دکتۆر چییە؟ Ku ji bilî madeya 140 56 madeyên din yên destûrî ku mueliqin di navbera Herêma Kurdistanê û herwiha hikûmeta Iraqê ji bo çareserkirina wan nakokiyên çendîn salane heye. Heta niha yek ji wan madeyan nehatiye çareserkirin yan jî nehatiye cêbecêkirin. Te behsa Amerîka kir diktor, pirsiyarekê derbarê Amerîka. Destûrê Amerîka di bin çavdêriya destûrê Iraqê mebesta min di bin çavdêriya Amerîka hatiye nivîsîn sala 2005 cenabê te baş dizanîtin. Baş e Amerîka û komelgeha nêvdewletî neşêtin fişarê, zixûtatê ji Iraqê bike, serkirdayetiyên Iraqê biketin ji bo cêbecêkirina vî destûrey? ئاخر کاک عەباس تەبعەن سەبارەت بە یعنی زغوتات یان سەبارەت بە یعنی ڕێکار بکاتن تەبعەن عێراق دەولەتێکە سەروەری خۆی هەیە سیادەی خۆی هەیە یعنی دەولەتەکان و یعنی ڕێکخراوەکانی نێودەوڵەتی سنووردارن لە بۆ ئەوەی کە زەخت بکەن یعنی ناتوانن یعنی تەداخلی هەموو شتێک بکەن یعنی دەبی دەبی یعنی عێراق لە ناوخۆوە یعنی لایەنە پەیوەندارەکان بە خۆیان هەستن بە جێبەجێکردنی ئەم تمام دەستوورە دکتۆر بەس لێرەشدا من فراغا دەمەوێت ئاماژە دەستوری بە خاڵێک بکەم دیکتاتوریەت دروست یعنی دبیتن دکتۆر ji فراغا دەستوری جێبەجێ نەکردنا دەستوری دیکتاتوریەت دروست دبیت بەلێ ئەمریکا و وڵاتێن وەک بژن بریتانیا و طبعا فەرەنسا هەڤپەیمانیان ئەمریکا عێراق ji دەستێ دیکتاریەتێ ڕزگار کریە چاوە ڕێ ددەن کو جارەکە دن دیکتاتوریەت di عێراقێدا دروست ببیتن؟ بەلێ نا مەسەلەکە کاک عەباس بەو یەعنی بەو ڕەنگە نییە تەبعەن لێرەدا تۆ مەسەن عێراق یعنی مەسە ئەمە یعنی قەواعدی یاسای نێودەوڵەتی و طبعا یعنی طبعا مبدئێک هەیە پرنسیبێک هەیە سیادە الدول یعنی سەروەری دەوڵەتەکان و عدم التدخل یعنی دەستێوەردان دەستێنەوەردانی دەوڵەتەکانی تر یعنی طبعا لێرەدا یەعنی ئەوان دەتوانن زغوتات بکەن بەڵام سنووردارە، بەڵام لێرەدا یەعنی دەبی خەڵکی خۆمان خەڵکی خۆمان لێپرسراوانی خۆمان یەعنی زیاتر زیاتر هەوڵ بدەن بۆ جێبەجێکردنی ئەم دەستوورە و تەبعەن زۆر یەعنی زۆر هەنگاو هەیە کە دەکرێ یەعنی جێبەجێ بکرێ بۆ ئەو بۆ بۆ ئەوەی دەستوورەکە بکەوێتە بەر کار و مادەکان ئەو مادانەی کە جەنابت ئیشارەت لە بۆی کرد کەوا زیاتر لە 55 مادەیە ئەوانە هەمووی جێبەجێ بکرێن. لێرەشدا خاڵێک هەیە دەمەوێت من ئاماژەی لەبۆ بکەم. ئێستا یعنی لێرەدا لە دوای پێکهێنانی حکومەت بەپێی ئیئتیلافی ئیدارەی دەوڵەت و دانانی بەڕێز محەممەد شیاع سوودانی لێرە بەڕاستی دەتوانی هەنگا یعنی نیەتپاکیەکی باش بەدی دەکرێت لە هەنگاوەکانی سوودانی بۆ جێبەجێکردنی دستور و بۆ چارەسەرکردنی کێشەکانی نێوان حکومەتی ئیتیحادی و هەرێمی کوردستان. دکتۆر، ئەم ویستەی کە سەرۆکوەزیرانی عێراق هەیەتی بۆ جێبەجێکردنی دەستوور، ئایا لایەنەکانی دیکەش هەیانە؟ یانی هیچ هەنگاوێک دەنرێ پێتان وایە بۆ جێبەجێکردنی دەستوور وەکو خۆی؟ تەبعەن خۆی دەبی دەبی طبعا من لێرەدا یعنی کەمێک گەشبینم لێرەدا چونکە لەبەر چی یعنی ئەو لایەنانەی کەوا ئیتلاف یعنی هاوپەیمانەتی بەڕێوەبردنی دەوڵەتیان دامەزراندووە ئەوانە هەمووی یعنی فراکسیۆنەکانی لەناو پەرلەمان بە خۆیان یعنی ئەوان بە خۆیان بە ڕێککەوتنی نووسرا ئەوەیان کردووە و ئێستا لێرەدا طبعا ئێمە یانی دو سێ شت لە پێشە، مەسەلەی یاسای بوجە و مەسەلەی یاسای نەوت و گاز، ئەگەر هاتوو لە پەرلەمان تێپەڕ کرا یانی مەعنای ئەوەیە ئەو نیەت باشیە یانی وەکو بڵێی حەقیقەتێکە و جێبەجێ ئەکرێتن و و دەبی گەشبین بین بەوەی کەوا یانی پێوەندیەکانی نێوانی حکومەتی ئیتیحادی و هەرێمی کوردستان بەرەو باشی دەڕوات. تا سەر دەبێت ئەو لێرەدا نیەتە تەبعەن دکتۆر؟ ئەمە وەکو بڵێی سەنگی مەحەکە لێرەدا ئەم دوو یاسایە ئەگەر هاتوو ئەم دوو یاسایە جێبەجێ کران یعنی چونکی ئێستا لێرە گرێ چۆرەکە چییە مەسەلەی مالیە یعنی لێرە حکوومەتی ئیتحاد بەغدا هەتا ئێستا زەخت دەکاتە سەر هەرێمی کوردستان بە واسطەی دارایی دەیەوێ حکوومەتی کوردستان تەنازولات بکاتن و تەقریبەن قەوارەی سیاسی هەرێمی کوردستان لاواز بکا بەڵام ئەگەر هاتوو ئەو دوو یاسایە یەعنی جێبەجێ کران لە پەڕلەمانیش تێپەڕین مەعنای ئەوەیە لێرەدا یەعنی وەکو بڵێی ئێمە بەرەو بەرەو ئایندەیەکی باشتر ئەڕۆین و یەعنی ئومێد پەیا دەبی بۆ جێبەجێکردنی زۆر باشە مادەکانی دکتۆر تری دەست خۆش. دستور. و تەبعەن لێرەدا یەعنی سەبارەت بە قسەکانی بەڕێز سوودانی یەعنی مەسەلەی یەعنی هینێ بۆنێکی زۆر دوور هەیە یەعنی بەونێکی زۆر دوور هەیە لە بینی لە بینی نەزەریەت و لە بینی تەطبیق یەعنی جێبەجێکردنەکە و لەسەر قسەکانی ئەو جێ یەعنی قسەکانی ئەو هین ناکاتن چێ لەبەر ئەوەی دستور بەڕاستی هەتا ئێستا نەبووەتە چەترێک لە بۆ لە بۆ عێراقیەکان زۆر باشە دکتۆر مەسەلەن دەست فەرموو خۆش ئێستا دکتۆر. لە ناوچەی سەرگەڕان و لە مەنتقەی کەرکوک فەرموو هەموو ڕۆژێک هەڵەکوتنە سەر جوتیارە کوردەکان و دەریان ئەکەن و لەسەر خاک و زێدی باو و باپیرانیان دەریان ئەکەن ئیتر ئەمە چۆن چەترێکە یانی ئەمە لە کێ چەترە لە بۆ لە بۆ زۆر عێراقیەکان و باشە لە بۆ دکتۆر دەست خۆش. خەڵکی هەرێمی کوردستان ئەمجا لەبەر ئەوە ئێمە پێویستمان بەوە هەیە یەعنی هەم لایەنی حکومەتی ئیتیحادی و هەم لایەنی حکومەتی هەرێمی کوردستان ئیشێکی زۆر بکرێ لە بۆ ئەوەی ئەو دستورە جێبەجێ بکرێ و قەناعەتم وایە ئەگەر ئەو دستورە جێبەجێ کرا و هەردوولا پابەند بوو پێوەی یەعنی ئایندەیەکی باش لە بۆ هەموو عێراقیەکان بەگشتی و لە بۆ خەڵکی هەرێمی کوردستان بە تایبەتی دێتە دی. دکتۆر محەمەد عومەر مەولود پسپۆرێ یاسایی و دەستوری لە هەولێرێ دگەلمە بووی گەلەکی سوپاس دکتۆر.